ناوەندە عێراقیەکان چاوەڕێی دەستپێکردنەوەی دیالۆگێکی نوێ دەکەن بۆ دەرچوون لە بنبەستی سیاسی کە نزیکەی ساڵێکە وڵاتەکەی بەرەو ئاڵۆزی و ناسەقامگیری بردووە. چلەی ماتەمینی حوسێنی لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا دۆخەکەی هێور کردبووە. بۆیە ئامادەکاری بۆ ناردنی شاندێکی باڵا بۆ نەجەف و دیدار لەگەڵ مۆقتەدا سەدردا پێشبینی کرانەوە و دەرچوون لە دۆخەکەی لێ دەکرێت. دەوترێت شاندی ئامادەکراو بۆ نەجەف بە سەرۆکایەتی هادی عامری ئەندامەتی هەر یەکە لە نێچیروان بارزانی سەرۆکی هەرێمی کوردستان و خەمیس خەنجەری سەرۆکی هاوپەیمانی سیادە لەخۆ دەگرێت. ئاماژەی ئەرێنی پێشبینی دەکرێت لە تەوژمی سەدریەوە ئەگەر خواستەکانیان جێبەجێ بکرێت. کشاندنەوەی پاڵێوراوی چوارچێوەی هەماهەنگی یەکێکە لە بابەتەکانی سەرمێزی گفتوگۆ. ئەگەر سەدر داوا بکات یان کەسایەتیەک بێت ناوبرا و متمانەی پێ بکات یان درێژکردنەوەی ماوەی سەرۆکایەتی موستەفا کازمی بێت تا هەڵبژاردننی نوێ. ئەگەر تەوژمی سەدری و چوارچێوەی هەماهەنگی لەسەرەوە ڕێکەون کورد و سوننە لەسەر ئەو بابەتە تێبینیان نابێت. پێشبینی ناکرێت سەدر بە هیچ شێوەیەک محەممەد شیع سوودانی پاڵێوراوی چوارچێوەی هەماهەنگی بۆ سەرۆکاتی ئەنجومەنی وەزیران قبوڵ بکات. بۆ چوارچێوەی هەماهەنگیش زۆر سەختە کەسێکی دیکە دیاری بکەن چونکە لە نێو خۆیاندا زۆرن ئەوانەی داوای ئەو پۆستە دەکەن بە تایبەتی حەیدەر عەبادی و قاسم عەرەجی و هیدیکەش. بۆیە گۆڕینی ئەو پاڵێوراوە یەکڕێزی چوارچێوەی هەماهەنگی دەخاتە مەترسیەوە. بەڵام سەرەڕایەوەش ئەگەر تەوژمی سەدری سوور بن لەسەر گۆڕینی چوارچێوە بۆ ڕزگاربوون لە بنبەستی سیاسی ناچار دەبێت پێداچوونەوە بەو بابەتەدا بکات. بە تایبەتیش کەسایەتیەکە بۆ ماوەی ساڵێکە تاڵبژاردنی نوێ ئەنجام دەدرێتەوە. بۆیە کەسانی وەکو ئەسعەد عیدانی پارێزگاری بەسرە و حەیدەر عەبادی سەرۆکوەزیرانی پێشوو، عەدنان زەرفی پارێزگاری نەجەف و قاسم عەرەجی کەسایەتی جێی باسن. سەرەڕای هاوڕابوونی پارتی دیموکراتی کوردستان و هاوپەیمانی سیادە هاوپەیمانانی سەدر بۆ پێگەێنانی حکومەتێکی ڕاگوزەری نوێ کە خواستی چوارچێوەی هەماهەنگیە هێشتا هەڵوێستی موقتەدا سەدر ڕوون نییە و بۆی هەیە ئەو دەست پێشخەریەش ڕەت بکاتەوە و بگەڕێتەوە بۆ ناڕەزایی شەقام.